سرکاتی پارلمان و لگل سرکی فراکسیونەکانی پارلمانی کوردستان و خۆتان ئەزانن دووسبەی وەرزی نوێی یاسادانانە و هەموو وەرزێکیش پێش کۆبوونەوەکان کۆبوونەوە ئەکرێت بۆ ئەوەی قسە لەسەر بەرنامەوەی شوکاری ئەو وەرزە بکەین و دەستپێکردنی ئەو وەرزە بکەین کە لە دووسبەی کۆبوونەوە ئەنجام ئەدرێت لە پارلمان. هەموو ئەزانن نرخی نەوت بەرزە، حکوومەت بتوانێت هەوڵ بدات کە لە داهاتی خۆی موچە دابین بکا هەموومانێ لە کاتی خۆی ئابگری ئەوەی کە لە ڕووی فەنیات چی هەیە. ئێمە پێشنیارمان بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ وەزارەتی دارایی کردووە کە وا بکرێ مانگانە ڕۆژێک بۆ وەزارەتێک دابنرێ بۆی موچەکان لە کاتی خۆی ئابگری.